ئێوارەتان باش ئامادەبووانی خۆشەویست. خەیاڵی فراوان و شیعری جوان، شیعر لە کاتی ڕووداوە گەورەکانی کوردستاندا شێرکو بێکەسیان کردە ئەو کەسەی ئێستا هەموومان هەست بە بۆشاییەکەی دەکەین. هەمووشمان دڵنیاین لەوەی تاوەکو شیعری کوردی بمێنێت، ناو و شیعری شێرکۆ بێکەس بە زیندوویی دەمێنێتەوە. فایەق بێکەس شاعیرێکی گەورەی نیشتیمانی بوو، بەڵام شێرکۆ بێکەسی کوڕی باوکی خۆی تێپەڕاند و لە فراوانی و بەربڵاوی بڵاوبوونەوەی شیعری کاریگەرییەکەیدا دوورم. شێرکۆ بێکەس سلێمانی چالاکتر کردبوو، شیعر و ئەدەبی کوردی زۆر بەهێزتر کردبوو. لەبەرئەوەی ئەمڕۆ هەموومان هەست بە بۆشایی شێرکۆ بێکەس دەکەین. هەروا لە خۆڕا نەبوو بیرمەندی گەورەی کورد مەسعود محەمەد دەیگوت شێرکۆ بێکەس گۆرانی شاعیری تێپەڕاندووە. ئەوەی ئەمڕۆ ئێمە بە بۆنەیەوە کۆبووینەتەوە هەنگاوێکی جوانە بۆ ئەوانەی دەبنە شەیدای ئەدەبی شێرکۆ بێکەس لە داهاتووشدا. دوای ئەوەی ماڵەکەی کرایە مۆزەخانەی شێرکۆ بێکەس، شوێنێک هەیە سەردانی بکەن. لە بەرامبەر ئەم هەنگاوەدا، ئەو ڕۆشەنبیرانەی هەر لە سەرەتاوە لە سلێمانی کاریان بۆ ئەو پرۆژەیە کردووە و هەروەها کاک دکتۆر هاوڕێ و هەروەها هەڵۆی شێرکۆ بێکەس و هەموو بنەماڵەکەیان شایانی دەستخۆشیەکی زۆرن. لە دوای ئەمڕۆوە گەنجانی عاشقی شیعری شێرکۆ بێکەس، کەسانی بیانی کە دەیانەوێت یادگارێکی شێرکۆ بێکەس ببینن، شوێنێک هەیە سەردانی بکەن. هەروەها بەڕاستی شاری سلێمانی شوێنێکی دیکەی کولتووری و گەشتیاری بۆ زیاد بوو. ئەمە دەستپێشخەرییەکی باشە و جێگەی دەستخۆشییە و شایانی پشتیوانییە. خەیاڵی شیعریی شێرکۆ بێکەس زۆر فراوان بوو، بەڵام ئەو دەوڵەمەندییەی زمانی بەڵام ئەو دەوڵەمەندی زمانی کوردی دۆزیبووەوە. لەبەرئەوەش هەندێک جار بۆ ناو و دەستەواژەیەکی جوان پرسمان پێ دەکرد. لە بیرمە بۆ ناوی هەفتەنامەی ڕووداو پرسمان پێ کرد. ئەو پێشنیاری چاوی کرد. لە کۆتاییدا ئێمە بڕیارمان دا ڕووداو هەڵبژێرین، بەڵام کە تەلەڤزیۆنی ڕووداو پەخشی دەست پێ کرد، ناوی بەرنامەیەکی ڕەنگینی ڕووداومان بە یادی کاک شێرکۆ بێکەسەوە کرد بە چاوی ڕووداو. لە یەکەم هەڤپەیڤینی بەر لە دەست پێکردنی پەخشی ڕووداویشدا پشتگیرییەکی دڵگەرمانەی زۆری پێ بەخشین. هیوادارین پڕۆژەی مۆزەخانەی شێرکۆ بێکەس فراوانتر ببێت و بێتە ببێتە جێگەی چاوەڕوانی هەمووان و هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم. زۆر زۆر سوپاس.